ڕژگیری چەمچەمەڵ و کۆیە و دوکان ئەراپەڕین و لە ماوەیەکی کووردا سەرجەم دام و دەزگاکانی دژی ئازادی و مافەکانی مرۆڤیان هەڵتەکاند و بەسەر جەلاد و پیاوکوژە بەعسییەکاندا دایان ڕوخان. لەو یادا پڕشکۆیەدا بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری چەمچەمەڵی سەر بە وەزارەتی ڕۆشنبیری و لاوانی هەرێمی کوردستان چەند چالاکیەکی لە بیرەوەری 24 ساڵەی یادی ڕاپەڕینی چەمچەمەڵدا ئەنجامدا و قەڵغانی ڕێزلێنان بەخشایە کە سوکاری شەهیدانی دەستی تیرۆرسانی داعش. دوای هەڵگیرسان و چەخماخەی ڕاپەڕین لە ڕانی دەروازە و ڕزگارکردنی چەند ناوچە و شوێنێک لە ڕۆژی 8 مارسی 1991 کەڵپەی سوتێنەری بەعسییەکان گەیشتە چەمچەماڵ و هاوڵاتیان و هێزی پێشمەرگەی کوردستان لە شاڵاوێکی دلێرانەدا بۆ سەردام و دەزگا داپلۆسێنەرەکان قەزاکەیان لە فاشەکان پاکردەوە. لە بیرەوەری 24 ساڵەی ئەو یادە مێژووی پڕشکۆیەدا بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری چەمچەماڵی سەر بە وەزارەتی ڕۆشنبیری و لاوانی حکومەتی هەرێمی کوردستان چەند چالاکیەکی ئەنجامدا. لە دەستێکی چالەکەکانیشدا پێشانگای پۆرترێتی شەیدانی چەمچەماڵ لە شەڕی دژ بەدچەتەکانی داعش کرایەوە. هاوکات لەلایەن ڕێکخراوی عەرعەرەوە قەڵغانی ڕێزلێنان بەخشرایە کە سوکاری شەیدانی دەستی تیرۆریستانی داعش. پەرسانی بە ئەنجامدانی دوو چالاکی هونەری چالاکیەکان پێشانگایەکی پۆرترێتی وێنەی شەیدان بۆ شەیدانی شاری چەمچەماڵ کە لە دەستی داعش شەهید بوون و بە خوێنی خۆیان بەرگریان لە کوردستان کرد و چالاکی دۆمان نمایشکردنی شانۆگەرێک بوو بە ناوی تۆنەمری ئەی پێشمەرگە. ئەم شانۆگەرێش تابیر بوو لە قارەمانەتی پێشمەرگە و شەهید بوونیان. دوای 24 ساڵ لە ڕزگارکردنی چەمچەماڵ خەڵکی ئەو شارە لەسایی ئیدارە خۆجیەکەی و حکومەتی هەرێمی کوردستان و خۆیان دەڵێن لە ڕاپەڕین بەردەوامن لە ڕیشە کێشکردنی فکری بەعس و بەرپەرسدانەوەی تیرۆریستان لە کوباشەوە تا کۆبانی. بەردەوام بوون لە ڕاپەڕین لە سنوورەکەیە بۆ خزمەتکردنی خەڵکی لە ژێرخانی ئابوری و خزمەتگوزاری و هەروەها ترۆپکی ڕاپەڕینی خەڵکی سنوورەکە ئەوە بووکە زانکۆیەکی نوێ بوو یەکەم جار لە مێژووە لە چەمچەماڵ لە ساڵی ڕابردووە دامەزرا و هەروەها بەردەوامین لە ڕاپەڕین چەمچەماڵەکان لە پاراستنی کەرکوشی دایکە لە ڕاپەڕینان لە کۆباشی لە ڕاپەڕینان تەنانەت لە کۆبانش لە ڕاپەڕینین. سەری ڕێز و نەوازش بۆ شەهیدانی چەمچەماڵ و سەرجەم شەهیدانی کورد و کوردستان دائەنوێنم، هەروەها شەهیدانی دژی داعش، شەهیدانی بەرەکانی جەنگ، هەروەها سڵاوەنێرم بۆ سەرجەم پێشمەرگەکانی کوردستان لە کوبانیەوە تاکو کوباشی. دەستخۆشیان لێ یەکەم، ماندوو نەبوونیان لێ ئەخوازم. لە چەمچەماڵ نەوەی دوای ڕاپەڕین و گۆشکراو بە ئازادی و جانفیدایی ڕایدەگەیەن و بە پێویستی دەزانن لە ڕاپەڕین و خەبات بەردەوام بن تا کورد بە تەواوی مافەکانی دەگات. چەمچەماڵیشێ وەکو هەموو شار و شارۆچکەکانی تر بەدەر نەبووە لەو ئازایەتی و قارەمانێتیە توانیویانە وەکو شارەکانی تر کۆمەڵێک پێشمەرگە، کۆمەڵێک گەنجی ئازا و قارەمان توانیویانە وەکو شارەکانی تر لێرەش بە هەمان شێوە ئەو ڕاپەڕینە مەزنە بەرپا بوو کە شەهید ناسح لێرە شەهید بووە. یادێکی خۆشە بەڕاستی بۆ گەلەکەمان و هیوادارم ئەو دەستکەوتانە لە ڕاپەڕین بۆ مان ماوەتەوە زیاتر بیپارێزین و لەگەڵیان بینی. هیوای سەرکەوتنیش بۆ براپێشمەرگەکان نانەخوازم. و لە درێژەی ڕاپەڕینی خەڵکی کوردستان 24 ساڵ بەر لە ئێستا چەخماخەی ڕاپەڕین گەیشتە شاری چەمچەماڵ و ئەم شارەش وەک تەواوی ناوچەکانی دیکە لە دەستی ڕژێمی بەعسی لە ناوچە و ڕزگاری بوو. دوای 24 ساڵ لە ڕزگاری چەمچەماڵ نەوەی شەهیدان و ئەنفالکراوانی ئەم شارە بەڵێن بە خاک و نیشتیمان و پێشمەرگە دەدەن کە بەردەوام بن لە ڕاپەڕین و خەبات تا بەدیهێنانی تەواوی ئامانجەکان. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک، چەمچەماڵ. مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان بە بۆنەی ڕۆژی 8 مارس